دەنگت خۆش بێ کاکە کاردۆ دیارە بۆ دووەمین جارە بەشداری ستۆدیۆ ئەستێرانەکەی ئەمساڵ گۆڕانکارێکی زۆر باشترت کردووە لە چاو پارساڵ ئافەرم زۆر باش بوو دەنگت خۆشە وەکو پارساڵ من هەر وتومە دەنگت خۆشە تەنها پێویستت بە ڕاهێنانێکە لە بواری ڕیتم و ئیقاعی موزیک لە سەرەتادا هەڵەیەکت بوو لە ناو ڕیتمەکەدا بەس پاشان سەیتەرەت کردەوە لە یەک دوو دەستپێکردنی گۆرانیەکەشدا لە تۆن تۆزێک لاتدا بەڵام بە شێوەیەکی گشتی باش بووی سەرکەوتوو بیت دکتۆر محەممەد زەرزەفەن. سپاس کاک کاردۆ دەنگێتە ئەو ئەوە بڕاستی پێویستە باشتر باە ساڵە چوونێ تا ئەم ساڵیانی بێژن ساڵێک و سەیرە حەیران باشتر بوو گۆرانی عادەتەن گۆرانی. قورتر دبش حەیران بەس ئەو حەیرانەتە باشتر بوو گۆرانیاتە ساتاتە خۆش ئیقاع معقول بوو ئەو نەخت زۆر خراپ نەبوو لەفزی باش بوو گەلێکی سپاس. مامۆستا جتو. دەست خۆش کاک کاردۆ دەست پێکردنی مەقامەکە تەواو نەبوو ئەگە مەقامەکە نەبا باشتر بوو بەڕای من ئیقاع تا ڕادەیەک باش بوو بەڵام هەندێک جار هەست دەکرا دەردەچیت دەرەچووی لە مۆسقا و داتەوە سەر مۆسقا دەنگت لە هەندێک شوێن دەگیرا زۆر بە نزمی گوێت لێ بوو لە هەندێک شوێن هاوارکردنی پێوە دیار بوو دەربرینی وشەکان لای من نەدەبیسترا تۆنیش لە دوایین سات لەگەڵ مۆسقا ڕێک نەبوو هیوادارم سەرکەوتوو بیت. مامۆستا خەتە. دەست خۆش کاک کاردۆ وەکی مامۆستا گۆتی ئەز کورتی سەرا بم دەست پێکا مەقامێ تە شتۆنێ دەرکەتی دەست پێکا سترانیجی وەک ڕیتم نە باش بوو جار گرۆپێ موزیکی دیفتە تات ناف سترانیدا جار جار سەلیقێ دەرکەفتی جار جار ڕیتمێ دەرکەفتی تا دیماهیکە تە نەشە کۆنترۆل سەر ڕیتمێ بکەی شێوەیەکی دروست دەنگێ تەێ باش بوو پەیڤ دیار بوو دەست خۆشی لێ بکەم هیوادارم سەرکەوتن. دکتۆرە. ئەمن دیتم حزوری لەسەر شانۆ کم بوو دوامینیش دەستی هەر لە جیفانە تێ لە جیفانت هەر دەستەکەی لە جیفان بوو لازم دەستت دەرێنی و وەختی گۆرانیت دەگۆ چاوت دەچوقاند پیچەک چاوت بکەوە ئینفعالەکی بکە حرەکەتێکی جوان بکە ئەوانە دەبی ئیعادە بکەی جارێکی تر ئینشاءاللە سەرەکەوی. کاردۆ زۆر زۆر سپاس بۆ بەشداریت دەست خۆش سەرکەوتوو بی.